دەکەین تەوەرێکی تری پرۆگرامەکەمان ئەمڕۆ ڕۆژی زیانی زمانە زمانی ئاماژەیە کە بتوانین لەم ڕۆژەیە تا چەند هۆشیاری بڵاو بێتەوە لە سەرتاسەری جیهانە و ئێمە وەکو هەرێمی کوردستان تا چەند گرنگیمان بەم بابەتەیە و بۆ کەسانی نابیستن چۆن هەوڵمانەوە کە کۆمەڵێک لەو ئاماژانە خۆمانی فێرکەین یاخۆ بتوانین کارئاسانی بکەین بۆ کەسانی کە لەنێو کۆمەڵگاکەی ئێمەیان تاوەکو بتوانن ئەوان هیچ گرفتێکیان بۆ دروست نەبێ و گرفتە باوەکانی ناو کەسانی نابیست لە هەرێمی کوردستانا کامەیان زۆر زۆر بڵاوە و ئێمە چۆن بتوانین خۆمانی لەگەڵا بگونجێنین و ئەمانە و چەندین پرسیاری تر کە بتوانین ئەمڕۆ گفتوگۆی لەسەر کەین بۆی هەندێ لەو کێشە و گرفتانەی کە هەیە کە نابیست هەیەتی بەرەو چارەسەر بڕواین ئێمەی هاوڵاتی ئاسایی کە بەرکەوتنمان هەبێ لەگەڵیان ئایا ئەتوانین چەند ئاماژەیەک بکەین بۆی کە هاوکاری ئەوان بکەین و لەوان تێبگەین؟ بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز مامۆستا گوڵزار عەبدوڵا وەکو مامۆستا و وەرگێڕانی زمانی ئاماژە، زۆر بەڕێز خاتوو ئەفنان خالید وەکو خوێندکاری زانکۆ و نابیست بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەن. زۆر زۆر بەخێر بێن. سڵاوتان لێبێ بەخێر بێن. سپاس بۆ ئامادەبوونتان. بەخێر بێن. سپاس بۆ بەڕێزیشتان. سپاس بۆ تۆ. مامۆستا با سەرەتا مادام ڕۆژی جیهانی زمانی ئاماژەیە لە ڕۆژەکەوە دەست پێ بکەین. ئەم ڕۆژە کە ئەمەنە گرنگی هەبێت ڕۆژێکیان بۆ دیاری کردبێ. ئەم ڕۆژە تا چەند توانراوە ئێمەی هاوڵاتی هۆشیار کاتەوە؟ بەڵێ سەرەتا من ئەمەوێ بۆ بۆنەوە پیرۆزبایی لە هەموو نابیستانی جیهان و نابیستانی کوردستان و عێراق بکەم. بەڵێ 23 مانگی 9 کە دانراوە بە ڕۆژی زمانی ئاماژەی جیهانی. تەبعەن لەو ڕۆژە بۆچی ئەو ڕۆژە دانراوە لەوانەیە ئەو پرسیارێکی بەڕێزیشتان بێ لە ساڵی 1951 کە یەکێتی نابیستانی جیهانی دروست بوو لە 23 نۆیە لەبەر ئەوە ئەو ڕۆژەش کرا بە ڕۆژی زمانی ئاماژە و لە ساڵی 2017 بڕیاری بۆ درا و لە ساڵی 2018 لە 23 نۆیە ئەمە بۆ ماوەی 6 ساڵە یادی ئەو ڕۆژە ئەکرێتەوە و بەرز ئەنرخێنرێت. زمانی ئاماژە زمانێکە ئێمە سەرەتا ئەبێ بزانین کە نابیست هەر وەکو کەسانی تر تەبعەن جیاوازیان هەیە لە یەکێکەوە بۆ یەکێکی تر بەڵام ئەوانیش ئەتوانن فێر ببن ئەتوانن هاوسەرگیری بکەن ئەتوانن خێزان دروست بکەن ئەتوانن لە بوارەکانی ژیانە ئیش بکەن لە بوارە کۆمەڵایەتیەکانە لە بواری سیاسیە لە بواری ئابووریە ئەتوانن ئیش بکەن بەڵام چیان ئەوێ ڕێنمایان ئەوێت و پاڵپشتیان ئەوێ لەلایەن ئەو کەسانەوەی کە قسە ئەکەن. بەڵێ. بەڵێ. طبعا زمانی ئاماژە لەم ڕۆژەیە کە یا دەکرێتەوە کە ڕۆژێکی تایبەتی بۆ دانراوە ئەمە پاڵپشتێکە بۆ زمانەکە کە زمانێکی گرنگە بۆ نابیستەکان. بۆ نەک تەنها نابیستەکان گرنگە بۆ خێزانی نابیستەکان گرنگە بۆ هاوڕێی نابیستەکان گرنگە بۆ ئەو مامۆستایان و ئەو هاوکارانەی کە لەگەڵ نابیستەکانە ئیشەکان و و بە گشتی بۆ هەموو کۆمەڵیش گرنگە بۆ زمان هۆیەکە بۆ ئاڵوگۆڕکردنی بیروڕاکانی ئینسان و بەرەوپێشچوونی و ڕۆشنبیرکردنی ئەگەر تۆ هۆیەک نەبێ بۆ ئەمە ناتوانی بەرەو پێشەوە بڕۆی ناتوانی ڕۆشنبیر بی زمانی ئاماژەش 23 نۆ کە دانراوە پاڵپشتێکە و بۆ گەورەکردنی زمانی ئاماژە و ڕۆشنبیرکردنی کەسانی نابیست. زۆر باشە جا من پێش ئەوەی بێینە سەر گرفتەکانیان لە شوێنە گشتیەکان و دامەزراوەکان تا چەند گرنگە منێکی تاک بتوانم کۆمەڵێک لەو زمانی ئاماژەیە بزانم لەبەرئەوەی من ڕۆژانە کاتێک کە ئەچمە دەرەوە ئێمە هەمیشە ئەڵێن ئەو کەسانەشی کە خاوەن پێداویستی تایبەتن هیچیان کەمتر نییە لە کەسانی دیکە لە کۆمەڵگا ئەوانیش ئەبێت تێکەڵ بە کۆمەڵگا بن کەواتە تا چەند گرنگە منی تاک بەشێک لەو زمانی ئاماژەیە بزانم بۆی ئەگەر بەرکەوتنم هەبوو لەگەڵیانە بتوانم منیش وەکو کەسێک بتوانم لانی کەم هەندێک لەو دەستەواژانەیان تێبگەیەنم. بەڵێ بەڵێ زۆر گرنگە وەکو وتمان زمان هۆیەکە بۆ ئاڵوگۆڕکردنی بیروڕاکردن و پێشکەوتنی ئینسان ئێمەی تاک لەوانەیە هەندێ شت دەزانین کاتێ من هەندێ شت دەزانم کاتێ لەگەڵ بەڕێزتا دانیشتنەکەم گفتوگۆیەکەکەم هەندێ شتی تر وەرەگرم من لە تۆوە تۆ لە منەوە و لەگەڵ بەڕێزیشتانە ئەمە تەبعەن بەم پەیوەندیە دروست دەبێ بەم پەیوەندی دروست دەبێ بەڵام ئەگەر ئەمە لە زمانی لە ژیانی کەسانی نابیستدا نەبێت تەبعەن بەرەو پێشەوە ناڕۆن لەبەر ئەوە کێشەی یەکەمی نابیستەکان ئەوەیە کە کەسەکانی تر زمانی ئاماژە نازانن کاتێ ئەگەر ئێمە هەر یەکەمان کەسانی تر هەر یەکە بیر بکاتە لەوە ئەگەر چەند ئاماژەیەکیش بێت بیزانێت بونمونە کە کەسێکی نابیست ئەبینێت شتێکی سەیر نەبێ بەلایە وەکو لە پێشووترا کە کراوە کە بڵێ ئەوە نابیستە وەلا خراپ بێت و وابزانێت هیچ نازانێ کە نەبێت ئەگەر سەلامێکیشی بۆ بکا وابزانم ئەم سەلامە هەر زۆر زۆر ئاسانە هەموو کەسێکیش هەر بەکاری ئەهێنێت دەست کە ئەگرێ بە سنگێ وە ئەمە ڕێزێکە وەکو سوپاسێکە ڕێزێکە بۆ کەسە نابیستەکە. ئەمە شێوازی سڵاو کردنەکەیە؟ گیان؟ شێوازی سڵاوکردنەکەیە بۆ کەسانی نابیست؟ بەڵێ. یاخود مەسەلەن ئەمە هەر ڕێزێکە کە بۆ کەسەکەی دائەنێیت. ئەمانە لەوانەیە چەند شتێکی بەسیت بێ کە ئەتوانین ئەگەر کەسێک ئاماژەش نەزانێ زمانی ئاماژەش نەزانێ ئەتوانێ ئەمە بکا. بەڵام بۆچی ئێمە هەوڵ بێن فێری زمانەکانی تر بین؟ هەوڵ نەیەن فێری زمانی ئاماژە بین. جا تۆ مامۆستا ئەگەر هەر بکێشی پێمان خۆشە خاتوو ئەفنانیش لەگەڵمانا بێت بزانین ئەوەی کە ئەو بەرکەوتنی هەیە وەکو خوێندکارێک لەگەڵ هاوڕێکانیا لەگەڵ کەسانی چواردەوریا هەتا ئێستا باشە هۆشیاریانە گەیشتووەتە ناو ئێمە هەندێک لەو شتانە ئاسانکاری کەین بۆ ئەوان؟ تەبعەن کێشەی هەیە لەگەڵ کەسەکانی کە قسە ئەکەن کاتێک کە ئەڕۆم بۆ خەستەخانەیە ئەچمە مەحکەمە یا ئەڕۆم بۆ کەسانێک ئەبینیم کە قسە ئەکەن و زمانی ئاماژە نازانن من سەیرەکەم ئەوان زمانەکەی من نازانن. وە کەسێکی تر لە دەرەوە نییە کە وەرگێڕانمان بۆ بکات کاتێک کە ئەڕۆم بۆ بازاڕ. من کە ناچار ئەبم لەبەر ئەوەی کەسەکانی تر زمانی ئاماژە نازانن ناچار ئەبم کە دایکم یاخود خوشکەکەم لەگەڵما بێت من بە تەنها خۆم ناتوانم بڕۆم بۆ بازاڕ. لەبەر ئەوەی ئەوان ئەوان کە قسە ئەکەن زمانی ئاماژە نازانن من پێم ناخۆشە دڵتەنگ ئەبم بەوە ئا ئا گرنگە گرنگە کە کەسەکان تریش فێری زمانی ئاماژە بن. زۆر باشە زمانی ئاماژە زمانێکی جیهانیە یاخود هەر کەلتورە و شێوە ئاماژەکان گۆڕانکاری تیا ئەکرێت مامۆستا؟ بەڵێ زمانی ئاماژە زمانێکە لە هەموو دنیایا هەیە بۆ؟ چونکە نابیست لە هەموو دنیا هەیە وە نییە بڵێن نابیست ئێستا لە هەموو عالەمە ژمارەی نابیست گەیشتۆتە 72 ملیۆن نابیست ئەوەی کە ناونووس کرابێت لەوانەیە زۆرتریش بێت و ئەمانە بە 300 جۆر زمانی ئاماژە ئاماژە ئەکەن جۆرەکانیان جیاوازە. بەڵێ جۆرەکانیان جیاوازە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر هەر وەکو زمانی تر زمانی ئاماژەش وەکو شێوازی زمانی بڵێن ناتقە یاخود گفتارە ئەمانەیە بەڵام هەتاکو ئێستا خەڵک ئاشنا نەبووە پێی بەڵام کە ئەچیتە وردەکاریەکانەوە جیاوازیەکی ئەوتۆی نییە لەگەڵ زمانی بڵێن گفتارە. بەڵێ. تەبعەن لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر جیاوازە. زمان چۆن لە مەسەلەن کلتوری خۆی هەیە ئەمیش هەندی ئاماژە هەیە لەوانەیە بۆ وڵاتێک ئاسایی بێ بەڵام لە وڵاتێکی ترا بە پێی کلتوری ئەو وڵاتە بە پێی کلتوری ئەو کۆمەڵگایە لەوانەیە شتێکی جوان نەبێت لەبەر ئەوە ئەگۆڕێت بەڵام زۆریشی لە ئاماژەکان ئەچنەوە سەر یەک بە خۆشحاڵیەوە ئێستا بە هۆی سۆشیال مێدیاوە کە بەڵبڵاوە لە هەموو شوێنێکە نابیستەکان ئەتوانن پەیوەندی بکەن ئەوەش کەوتۆتە سەر ڕۆشنبیری نابیستەکە هەر وەکو کەسانی تر چۆن کەسێک کە ڕۆشنبیرێک کە هەوڵ بات ئەتوانێت زیاتر بگەڕێت و زۆرتر زانیاریەکان بەدەست بێنێ نابیستیش بە هەمان شێوە ئەمانیش هەیانە زۆر بە دواچوون ئەکەن لەبەر ئەوە زمانەکانی تریش شارەزا بەڵام هەشیانە هەندێک کە لە دەرەوەیە ناتوانێت ئەتوانێت تەنها چەند ئاماژەیەک ئەزانێ و لەگەڵ هاوڕێکانیا کە بەکاری ئەهێنێت. زۆر باشە خاتوو ئەفنان ئاماژەی بەوە کرد لەوەی کە کاتێک کە ئەچێتە شوێنێک بۆ نمونە بۆ ڕاییکردنی کارەکانی دایرەیەکی حکومیە دامەزراوەیەکی حکومیە لەوێ کێشەی بۆ دروست دەبێت لەبەرئەوەی کەسێکی لێ نیە کە وەرگێڕ بێت بۆ زمانی ئاماژە کەواتە تا چەند گرنگە ئێمە لە هەموو دامەزراوە حکومیەکانە بەشی جیاواز هەیە لەوێ بەشێک هەبێت تایبەت بێت بەو کەسانە بۆی کاتێک کە ئەمیش ئەچێت بۆ ئەوێ بتوانێت ئەگەر هاوکارێکیشی لەگەڵا نەبێت لەوێ وەرگێڕێکی لێ بێت و بتوانێت هەموو ئەو کارانەی کە هەیەتی وەکو کەسێکی ئاسایی کارەکانی ڕایی بکات. بەڵێ تەبعەن وتمان کەسەکان زۆر گرنگە کە فێر بن ئەویش لە ڕێگای چیەوە لە ڕێگای کردنەوەی خولەوە ئەتوانن فێر ببن لە ڕێگای قاموسەوە ئەتوانن فێر بن لە ڕێگای سۆشیال میدیاوە لە یوتوب و ئەمانەیە زۆر ئەتوانن فێر بن ئەمانە زۆر گرنگە مەسەلەن کە خۆیان فێر بکەن. بە خۆشحاڵیەوە ساڵی 22 بوو ڕێکخراوی CDO خولێکی کردەوە 19 کەس لە فەرمانگە جیاوازەکانە دەوریان بینی بۆ ماوەی سێ مانگ و نیو ئەمە شتێکی زۆر باش بوو بەڵام تر لەگەڵ ئەوەشا لەوانەیە ئەو خولەش هەر پێ وەکو بڵێن بەس نەبێت ئەکرێ خۆیان هەوڵدان و بەدواچوونی تریان بەدوا بکرێت. ئێمە وەکو ڕێکخراوی ئاماژە لە پلانمانە، پلانی ساڵانەمانایە کە چەندەها خولی تر بکەینەوە بۆ کەسانی تر. کە بە تایبەتی ئەو شوێنانەی کە بڵێن خەڵک زۆر سەردانیان ئەکات و پێویستیان پێی بێت ئەگەر شتێکی کەمیش بێت زمانەکە بزانن چونکە وەکو وتمان 72 ملیۆن نابیست هەیە لە هەموو جیهانە. و تەبعەن لەم لە سا هەشتای ئەم ئەمانە لە وڵاتە تازە پێگەشتوەکانان و ئەوە نییە شتێک بڵێ بنەبڕ بێت. ئێمە نیەتمانە بنەبڕ بێ، بەڵام ئەوە دەسەڵاتی ئێمە نییە، بەڵام دەسەڵاتی ئێمە ئەوەیە کە چۆن پاڵپشتیان بین، کە چۆن هاوکاریان بین و یارمەتیان بین. تەبعەن وەکو وتمان چەنەها هۆکار هەیە بۆ هۆی نابیستیەوە، بەڵام لەگەڵ بنەبڕکردنی هۆکارەکانیشدا لە پێشکەوتووترین وڵاتە هێشتا نابیستی هەر هەیە. کەواتە ئەمە لەگەڵ زۆربوونی مرۆڤەکانیشە و بەشەریەتیشە ژمارەی ئەمانیش تەبعەن زیاتر ئەبێت بۆ بەپێی ئەو سەرژمێریانەی کە ئەکرێن. لەبەر ئەوە گرنگە ئێمە گرنگی زۆری بدەین بە زمانی ئاماژە کە زمانێکی بڵێن تەواوی کەسە نابیستەکانە. باشە مامۆستا گوڵزار خاتوو ئەفنان خۆی خوێندکارە. بەڵێ. با بزانین لە ڕووی سیستەمی خوێندنەوە چ ئاسانکارییەکیان بۆ کراوە بتوانێت خوێندنەکەی بخوێنێ و بە چ شێوازێکە؟ بەڵێ. من بەڵێ. بەڵێ کە من لە ئێمە لە زانکۆین تۆ لەگەڵ پێنج هاوڕێی تر بەڵێ شەش کەسن ئەم و پێنج هاوڕێی تری کە لە زانکۆن لە کۆلێجی تەکنەلۆجی لە بەشی database database بەڵێ وەرگێڕیان لەگەڵ نییە. وەرگێڕیان لەگەڵ نییە گرنگە ئەو بابەتە قورسە. لەگەڵیان نییە؟ ئەی چۆن فێر ئەبن چۆن ئەو بابەتانە وەرئەگرن؟ قورسییەکی زۆری دروست کردووە بۆ ئەمان یەکێک لە کێشەکانیان ئەوەیە کە وەرگێڕیان لەگەڵا نییە نییە گرنگە گرنگە ببورە لە زانکۆی سلێمانیە ئەم؟ بەڵێ بەشی لە ئێواران زانکۆی سلێمانی ئێواران. بەڵێ لە ئێواران ئەخوێنن تەبعەن ئەمە یەکەم مەجموعەن سیانی ترمان هەبوو کە پەیمانگایان تەواو کرد و شەهادەیان بەدەست هێنا بەشی IT و لەگەڵ محاسبەیان تەواو کرد لەسەر ژمێریاری ئەمان ئێستا بڵێن یەکەم وەجبەن ئەم شەش کەسە کە ئێستا مەرحەلە دوون کە لە زانکۆ ئەخوێنن بەڵام لە زانکۆ یان پەیمانگا؟ لە زانکۆ. لە زانکۆ بەڵێ. سیانەکەی ترمان ئەوان چوار پەیمانگایان تەواو کرد بەڵام ئەمان شەش کەسن لە زانکۆن. بەڵام هەر ئەوە نییە کە بچنە زانکۆکە هەر باشترێکە هەر هەنگاوێکە باشترێکە بەڵام ئەبێت پاڵپشتگیریان بکرێ پاڵپشتیان بێ بەچی وەرگێڕیان لەگەڵا دابرێن چونکە ئەمان هەموو بابەتەکان تێناگەن. باشە ئەمە بارقورسیەک نیە بۆ سەر ئەوان لەوەی کە ئەوان نەتوان بابەتەکان بە ئاسانی وەربگرن؟ بەدڵنیاییە بەدڵنیایەوە قورسە زۆر قورسە ئەبێ زۆر زۆر هەوڵ بەن زۆر زۆر هیلاک بن بۆ ئەوەی کە تێبگەن بەڵام ئێشتا هەمووشی تێناگەن بەشێکی ئەمێنێتەوە بەشێکی زۆریشی ئەمێنێتەوە لەبەرئەوە گرنگە کە حکومەت ئەوەی کە مەسەلەن وەکو کە لە بەشەکە وەرگیراون بەڵام ئیشی تەواویان بۆ بکات ئەوەی کە بەشێکی تر لەوەیە یا ئەوە وەرگیراون بەشێکی تری ئەوەیە کە وەرگێڕیان لەگەڵا دابنێت چونکە بەبێ وەرگێڕ قورسە یەعنی زۆر کەم بتوانن لەگەڵ کەسێکی کە ئەبیستێت بتوانن ئەمان یەعنی بگونجاندن دروست بێ ئەگەر زمانی ئاماژە نەزانێت. باشە نووسین هیچ هاوکارییەکیان ناکات؟ هەم لە خوێندن هەم بۆ ئێمەی هاوڵاتی زۆر جار بەڕاستی من لەوانەیە کۆمەڵێ جوڵە بزانم بیکەم بەڵام هەندێک لەوەی کە ئەو بیەوێ بابەتێ بۆ من شیکاتەوە نەتوانم لێی تێبگەم ئەتوانین لە ڕێگەی نووسینەوە بۆ نموونە من لە دامودەزگای کارێکم هەیە ئەویش کارێکی هەیە بڵێ هاوکاریم کە بە نووسین ئەتوانین ئەمە ئاسانکاری تر بێ؟ بەڵێ ئەتوانێ نووسینی یەکێکیان لەوانە ئەم کە کەسێکی زۆرینە وتمان جیاوازی تاکیان هەیە کەسێکیان بۆ کەسێکیان هەروەکو کەسێتی هەیانە زۆر زیرەکە هەیانە مامناوەندە و هەشیانە تا هەر فێرە بێ بەسەر ئەوەیە ئەو پێویستی بە زیاتر هەیە ئەفنان یەکێکە لەو کەسانەی کە زۆر باشە. ئاستی زیرەکی و ئەتوانێ بە نووسین بۆی بنووسێ بەڵام تر ئیشی نووسین تەبعەن ئەشێکی قورسە و کاتی زۆرتری ئەوێت ئەگەر کەسەکە زمانی ئاماژە بزانێت زۆر باشترە بێت زۆر باشە بەڵام هەر باشترێکە هەر باشترێکە کە لەوەی کە. لەوانەیە هەندێکیان لەوانەیە نووسینەکە نەزانن، هەندێکیان نووسینەکە نەزانن، بەڵام ئەمانەی کە ئەگەنە ئەم قۆناغانە و کە زیرەکن و بەتوانان و هەوڵ ئەیەن و نیەتیانە کە بگەنە ئاستێکی بەرزتر، نووسینەکانیان باشترێکە. زۆر باشە ئینجا لەگەڵ ئەوەی کە ئێمە خاتوو ئەفنان ئەبینین لەوەی کە کۆڵی نەیاوە ئێستا خوێندکاری زانکۆیە بەڵام پاڵپشتی خێزانەکان تا چەند گرنگە ئێمە لەوانەیە هەندێک خێزانمان هەبێت کاتێک کە بزانێت مناڵەکەی حاڵەتێکی لەو جۆرەی هەیە لە هەموو شتێکی کۆمەڵگا دایببڕێنن نەک تەنها لە خوێندن لە هەموو بابەتەکانی کۆمەڵگایە تێکەڵی نەکا بە کۆمەڵگا بەڵام تا چەند گرنگە ئەو کەسانەش وەکو کەسانی ئاسایی مامەڵەیان لەگەڵا بکرێت ئەوتا بە خۆشحاڵی ئێمە چەندین کەسمان هەیە لەوەی کە لە خوێندنی باڵایە کە پلەی زۆر باڵاشیان بەدەست هێناوە چەند گرنگە ئەمانیش وەکو کەسانی دیکە گرنگیان پێ بدرێت و دوور نەخرێنەوە لە کۆمەڵگا. بەڵێ نەک وەکو کەسانی تر گرنگیان پێ بدرێت بەڵکو گرنگی ئەمان ئەبێ زیاتر بێت چونکە لە هەموو لە هەموو شوێنێکا لە هەموو مەرحەلەیەکی بڵێن ژیانیان ئەوان پێویستیان بە پاڵپشتەی و فێرکردن هەیە تەبعەن گرنگی خێزانەکان زۆر دەوری خۆی هەیە ئەو خێزانی ئێمە ئەیبینین بەوەی کە چەنەها ساڵە لەگەڵ بڵێن نابیستەکانە کە ئیش ئەکەین نەک هەر وەکو واجبێکی ئەرکێکی سەرشانی خۆمان بەڵکو ئیشی زیاتریشمان بۆ کردن هەندێک هەندێک دەوری خێزانەکان زۆر زۆرە چونکە یەکەم جار مناڵەکە لە ناو خێزانەکایەتی وەنیە حەتاوەکو تەمەنی ئێمە لە پەیمانگای هیوای نابیستان لە قۆناغی باخچەوە هەمانە هەتاوەکو پۆلی نۆ ئەتوانی ئێمە وەری ئەگرین لە تەمەنی سێ ساڵیشا لە تەمەنی سێ ساڵە بەس هەفتەی دوو ڕۆژ ئەڵێن دەوام بکا بەڵام هەندێک لە مناڵەکان حەزەکەن بێن بۆ ئەوێ بەس ئەمە مەرحەلەیەکی بڕیوە مەرحەلەیەکی بڕیوە گرنگە پێش ئەوەی کە بێتە قۆناغی باخچەش خێزانەکان گرنگی زۆر بەن بە مناڵەکانیان ئەوە تەبعەن ئەرکی حکومەتە بڵێم کە ئەو مناڵە ئەو خێزانانی کە مناڵی نابیستیان هەیە هەر لە سەرەتاوە بەشێکیان بۆ بکاتەوە و لەوێ ڕێنماییان بکات کە چۆن پەروەردەی ئەم مناڵە نابیستە بکەن کە چۆن هەموو حەرەکەیەک کە ئەیکەن هەموو شتێک کە دایک و باوکەکە ئەیکا کە خێزانەکە خوشک و برای ئایا لەگەڵە کەسی تری لەگەڵایە بە ئاماژەیەک بیکا خۆ مناڵەکە لە ئاماژەکە تێناگە بەڵام وەری ئەگرێت لەو قۆناغەیا وەری ئەگرێت و لە دواییا کاریگەری ئەبێت بۆ گەورە بوونی. هەندێک خێزان هەیە زۆر باشن زۆر گرنگی بە مناڵەکانیان ئەدەن بەڵام هەندێکیشیان هەیە نا تەبعەن خۆشەویستی هەیە هەر هەموو دایک و باوک و خێزانێک بۆ مناڵەکانیان بەڵام ڕێگای پەروەردەکردنی مناڵەکان لەوانەیە لە هەموو خێزانێک و دایک و باوکێکا وەکو یەک نەبێ و بە تایبەتی دایک و باوکی کەسانی نابیست بە هەمان شێوە لەوانەیە ڕێگای بەخێوکردن نەزانن کە چۆن مناڵەکانیان پەروەردە بکەن، ئێمە داوا ئەکەین کە ئەو بەشە بکرێتەوە بۆ ئەو خێزانانە بە تایبەتی بۆ خەزی کە مناڵی نابیستیان هەیە و ڕێنمایەکانیان بەنیە بۆ ئەوەی کە بزانن چۆن مناڵەکانیان ئەو مەرحەلەیان لە کیس دەژێت چونکە هەتاوەکو یەتە پەیمانگا. ئەو لە ماڵەوە هەندێ ئاماژەی بۆ دروست کردووە بۆ ئاڵوگۆڕ کردنی مەسەلەن پەیوەندیەکان. پەیوەندیەکانیان بەڵام کە یەتە باخچە هیا هەیانە مەسەن تەمەنی دە ساڵە هەیانە یانزە ساڵە هەیانە دوانزە ساڵە یەتە پەیمانگا ئێ ئەمە زۆری لە کیس چووە لە تەمەنێکی کەسێک کە قسە ئەکات هەتاکو ئەو تەمەنە چەند وشە ئەزانێت چەند زانیاری ئەزانێت. لەبەر ئەوە گرنگە یەعنی دایک و باوکەکان خێزانەکان هەر لە سەرەتاوە گرنگی بە مناڵە نابیستەکانیان بەن. مامۆستا وەکو دواین پرسیارمان بۆ خاتوو ئەفنان تۆش بتوانی بۆمان وەرگێڕیت کە ئەوەیە کە تا چەند داوای هەیە لەسەر ئەوەی کە سیستەمی خوێندنەکەیان کەسێکی وەرگێڕیان بۆ دانێن بۆی کارئاسانیان بۆ بکەن و تا چەند گرنگە ئێمەی هاوڵاتی چەندین ئاماژەی سەرەتایش بێ فێر ببین بۆی کە لە هەر شوێنێکا بەرکەوتنمان هەبوو لەگەڵ ئەمانەیە بتوانین کارئاسانیان بۆ بکەین. ئەو کەسانەی کە قساکەن ئەکرێ یارمەتی ئێمەن کاتێک کە ئیشێکمان ئەبێت. ئەوەی ئەگەر کەسێک کە زمانی ئاماژە بزانێت ئێمە ئەتوانین بە باشی لێی تێبگەین. ئەڵێ زۆر کەس ئەوەی زمانی ئاماژە نازانێت لەبەرئەوە ئێمەش لێی تێناگەین لەبەرئەوە گرنگە کە کەسەکان یانی زۆرترینی خەڵکەکان فێری زمانی ئاماژە بن. بەڵێ تەبعەن ئەمان هەر وەکو وتم کێشە. یەک کێشەی تریان کە هەیە ئەمە داوای کارەکەن بە تایبەتی کە وەکوم وتم کەسانی وەکو ئەفنان یەعنی تموحێکی زۆریان هەیە بۆ ژیان و بۆ هەوڵان و ئیشکردن ئەڵێ دواوی کە بڕوانامەمان وەرگرت کارێکمان بۆ بدۆزرێتەوە کارێکمان بۆ دۆزێتەوە هەروە دەست بەتاڵ دانەنیشین لە ماڵەوە ئەمەیان زۆر گرنگە. کە لەوانەیە ژمارەی ئەوانەی زانکۆ تەواوکەن بڕوانامە بەدەستهێنن ژمارەشیان کەم بێ ئەتوانێت داوا لە حکومەتەکەن لێرەوە کە شەهادەیان وەرگرت بەڵێ ئا ئەمان خۆیان ئەگەڕێن ئەڵێ هەوڵ ئەیەین کە بگەڕێین بە دوای ئیشە بەڵام لەوانەیە ئیشەکان ئا. ئا بەڵێ ئەڵێم بەڵام لەوانەیە ئیشەکان مەسەلەن ئیش زۆر نەبێ بەڵام ئەگەر تایبەتمەندیەک هەبێ بۆ ئەمان تایبەتمەندێک هەبێ بۆ ئەوان کە تەعینیان کەن لە شوێنێکا یاخود ئەگەر حکوومەتیش نەبێ کۆمپانیاکان هەیە ئێستا کۆمپانیا زۆرە و ئیشی تایبەت زۆرە یەعنی ببێت وەکو ئەرکێکی لێ بێ وەکو فەرزێکی لێ بکرێت حکومەت ئەتوانی ئەمە بکات کە تەعین کا لە شوێنەکانیا ئەمان ئەتوانن ئەو ئیشانەی خۆیان بکەن. هیوادارین دەستتان خۆش بێت زۆر زۆر سپاس بە هیوای ئەوەی کاراسانیان بۆ بکەن ئێمە لێرە شوێ ئێڵێن کە هەمیشە من لەوەیانەوە دەست پێ بکەم بەڕاستی زانکۆی سلێمانی پێشەنگ بووە لە هەموو بوارە جیاوازەکانە هیوادارین ئەم گفتوگۆی ئێمەش دەرفەتێک بێ بۆی کە ئەوان بتوانن ئاسانکاری بۆ ئەم چەند خوێندکارە بکەن کە وەرگێڕێکیان بۆ دانێن بۆی کە بتوانن بە شێوازێکی باش ئاگایان لە خوێندنەکەیان بێت و بتوانن پەرە بە خوێندنەکەیان بەن. ئێمە دەستخۆشیتان لێ ئەکەین زۆر زۆر سپاس بۆ ئامادەبووتان. هەر سەرکەوتوو بن. زۆر زۆر سپاس. زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوونتان. حەزم کرد چەند ئاماژەیەک بکەم لە یان بڵێن کە ئاماژەکان کە ئاسانە ئەتوانین هەموو فێر بین وەک ئەوەی کە وتمان ئەتوانی سەلامێکیان لێ بکەین کاتێک کە هەست دەکەی کە ئەوە ئێمەش سەلامەکەشمان کرد ڕێزەکەشمان ئەنوێنین. زۆر سپاس. سپاس دەکەم. تەبعەن چیە مەسەلەن کە بانگێک کەیت وەرە ئیعتیادی هەموو کەسێکە خۆشمان هەر ئەمە بەکار ئەهێنین مەسەلەن بڕۆ وەرە بڕۆ من کە ئاماژە ئەکەی بە خۆت ئەمە کارێکی ئاسانە ئیمە ئاماژە بە تۆ ئەکەم ئەمە تۆیت وەنیە کاتێک کە کەسێک بانگ ئەکەی لە دوورەوە گوێی لێ نیە پێی ئەڵێی وەرە نان بخۆ وەنیە نان بخۆ ئەم ئاماژەیە هەر هاتەنی ئاماژەیە ئێمە خۆشمان لە ژیانی خۆمانا ڕۆژانە بەکاریان ئەهێنین. بەڵێ. بەڵێ خۆشمان ئاماژەکان بەکارئەهێنین بەبێ ئەوەی هەستیشی پێ بکەین، بەڵام ئەتوانین گرنگی زیاتری پێ بەین بۆ ئەوەی ئەو چینەی کە لە کۆمەڵا هەن چینێکی بەڕاستی ناڵێم پشتگوێ خراون چونکە ئیشیان بۆ کراوە بەڵام ئیشەکان ئەکرێ زۆرتر بێت. ئەویش یەکەم شتیان تەبعەن زمانەکەیانە کە پەرەی زۆری پێ بدرێت. زۆر زۆر سپاس دووبارە بەخێر بێن. سپاس بۆ ئامادەبوونتان زۆر سپاس. زۆر سپاس بەخێر بێن سەرچاو.